بناوی خوای بەخشندەی میهرەبان لە خاکی پیرۆزی کوردستان ئەمڕۆ ئێمە وەتاین لە بناری شاخی کوڕەکاژا و ئەمە کێوی کوڕەکاژاوە لە ڕاسەرمانە وەتاین لە ناحیەی بەرزنجە کە پێڵێن ناحیەی سرۆچک لە ناوچەی شارباژێر سەر بە پارێزگای سلێمانی ئێمە وەتاین لە مەرقەدێکی زۆر پیرۆزە لە خزمەت دوو پیاوی زۆر گەورەی زانای بەتوانە کە شێخ عیسا و شێخ مووسای بەرزنجیە ئەمە مەرقەدەکەیانە و لەم مەرقا کوڕەکەیشان کوڕی شێخ عیسایش هەر لە ناویایەتی سێ کەسی تایە شێخ عیسا و شێخ مووسا کەبران لەگەڵ کوڕی شێخ عیسا کە شێخ عەبدولکەریمە هەر لێرە ئەسپەردە کراون ئەم پیاوانە لە ئەسڵا خەڵکی هەمەدانن لە هەمەدانەوە هاتوون باوکی ئەوان بابا عەلی هەمەدانی کە لەسەر تەریقەی نەقشبەندی و خۆی سەر لەوحەی تەریقەی نەقشبەندی لە منتیقەی هەمەدان و خۆراسان تورکمنستان بابا عەلی هەمەدانی بووە باوکی خاتە بەر خوێندن دوایەوەکەوە خوێندنێکی چاک تەواوەکە لای مامۆسایەکی بەڕێز لە هەمەدان باوکی وەفاتەکە دوایەکە بابا عەلی هەمەدانی ئەبێتە سەر تەریقەی نوربەخشی لەو ناوچەیە ئەم پیاوە سێ کوڕێبێ کوڕێکیان بەناوی کوڕە گەورەکەیان بەناوی سی محەممەی نوربەخشی کە ئەو دوای وەفاتی باوکی ڕووەکاتە هیرات و ئەفغانستان لەوێ خەریکی بڵاوکردنەوەی تەریقەی نوربەخشیە بێ و پایەیەکی بەرزی لەو ناوچەیە هەیە و باس و خواستێکی زۆر زۆری هەیە لە کتێبەکانی ئەو ناوچەیە ئەم دوو پیاوەش کە سی مووسا و سی عیسان شێخ عیسا و شێخ مووسا کە لێرە پێیڵێن ئەمانە دوای مردنی باوکیان لە هەمەدان خفرەتێکی زۆر ئەچەژن ئەڵێن بابشین بۆ حەج کاتی حەجە ڕێگەی حەجەگرنە بەر یەن بۆ کەعبە زیارەتی پێغەمبەرەکەم ساڵ سەلەم و پاشان لەیەوە ئەگەڕێنەوە بە ڕێگەیەکە ڕێگەی تایبەتی لە مەکەوە سێ ڕێگە یەتۆ بۆ کوردستان یەکیان لە هەولێرە یەکیان لە شارباژێرە ڕێیەکیشان لە شارە زوور بەرەو ئێران ئەڕوا ئەمان لەم ڕێگەیان هەڵەبژێن لەم ڕێگەیەن کاتێک هێنە ئەم چەمە ئەم دۆڵە پێڵێن دەشتی زەڵێ لەم بنارە لە کانیاوێکە هەڵەن تەقیبەن خۆیان و چل کەسە بن دوو شێخ عیسا و شێخ مووسا لەگەڵ چل کەسیان لەگەڵ ئابێن لە منسوبان و دەریێشان و خەلیفەکانیان کە لێرە هەڵەن شەوە خەون لە خەویا سی مووسای برا گەورەیان لە خەویا پێغەمبەرێتە خەوی ساڵ سەلەمە فەرمێ مەڕۆنەوە بۆ هەمەدان هەر لێرە مزگەوتێک دروست بکەن و لە پاڵ کانیاوێکە شوێنی مزگەوتەکەیان بۆ دیاریەکە هەر لە خەوەکە ئەفەرمێ ئەمە شوێنی مزگەوتەکەی سەر بەسەرەوەی مزگەوتەکە کانێکیش لەوێ ئابێ ئەفەرمێ قاچی مبارەکی خۆی خاتە ناوی کانەکە کەمە بێت دواکە کانەکە ئەتەقێ و زۆرە بێ و ئێستا کانەکە هەتا ئێزەکەش بەرقەرارەوە نزیکی 700 ساڵە کانیەکە و مزگەوتەکە هەردووکیان لێرە هەیە پێش سی عیسا و سی مووسا ئێرە یەک نەفەری لێ نەبوو مەگەر حەیوانات بم شاخانە بەخێو بوو بێ کە هینی گێڵەرە بوو بێ یان هینی کاژا و بێدینا گێڵەرە لە بەرزنجە کۆنترە تەمەنی ئەو هەزار ساڵ زیاترە ئەم تەمەنی هەر 600 ساڵ 700 ساڵە تەمەنی ئێرە بەچی ئازانین بەم قەبرستانە شوێ قەبرستانەکەی ئێرە بچکۆلەیە قەبرستانی گێڵەرە 22 دۆنم گەورەیە قەبرستانی ئێرە هەر سێ دۆنمە بێ لەبەرەوە هەر بەقەدەر ئەوەنە ئەنی مێژووی ئێرە بەقەدەر قەبرستانەکەیەتی کە لێرە هەڵەن سی عیسا و سی مووسا شوانێک لەو بەرەوە ئەیان بینێ کە ئەوە دووسێ ڕۆژە مەجموعەیەک لەم دۆڵە هەڵیان ناوە ئەچێ هەواڵە با بۆ حاجی خاڵی کاژاوی بەناوبانگترین زانای شارباژێر لەو کاتە پیاوێکە بێت لە کاژا و بەناوی حاجی خاڵ حاجی خاڵ لە ئەسڵا کوڕەزازای شێخ عەبدولوەفای پوشێنیە لە ئەسڵا کوڕەزازای ئەوە بەڵام عالمێکی زۆر بەرزە پیاوێکی ناودارە لەم ناوچەیە کە هەواڵی ئەوەی پێغن کۆمەڵێک پیاو هاتوونەتە ئەم دەشتی زەڵێیە و لەم بنشاخە هەڵیان ناوە کە ئەڵێن پیاوێکی موسڵمان و مێشکەر و ڕۆژ و گر و ئەوانن و ئینسانی زۆر چاکن و خەلیکی تەسەوف و زکر و عیبادەت و ئەوانن ئەویش لەوێ هەڵەسێ لەگەڵ کۆمەڵێک لە پیاوانی کاژاوایەن بۆ خزمەتیان کە هەواڵیان لێ پرسن سەیەکرێ ئەمانە عالم و زانا و خوێنەوار و شارەزا و خاوەنی تاریقەیەکی تایبەت بە خۆیانن لەوێ جارێکی کێتۆ بۆ لایەن کۆمەڵێک حەیوانات و مەڕوومەڵات و کەس و ینی کەل و پەلوانیان بۆ هێنە کە پێی بژین بە ماس و شید و دۆکەی بژین وانە بۆ جاری سێ هەم
حاجی خال لەگەڵ کۆمەڵێک دێنەوە بۆ لایەن و داوایان لێ کە نەڵێن ئێوە کەستان لەگەڵ نییە خزمەتان بکە. من کچێکم هەیە بە ناوی فاتمە، ئەمەیە بیبەخشمە برا گەورەکەیان کە ناوی سەی موسایە. ئەمانش قبول یەکەن کچەکە شووەکە بم، بەڵام دوای ساڵێک سەی موسا لە حاڵەتێکە ئەکوژرێت. ئەویش ئەڵێن پەیوەندی بە حاکمی قەڵای سرۆچکۆ هەیە. حاکمی قەڵای سرۆچی کە لەم پشتەوەیە ئەو سیرەکە خەڵێکی زۆر سەری لەمانەوەن و دیاری و شاباش و شتیان بۆێنن پیان ناخۆشە بێ ئەڵێ ئەمە بێتە هۆی زەرەر لە داهاتی ئەوان. لەبەرەوە بڕیارەوێن چوار کەسە نێرن سەی موسا لە شاخی قەڵای گێڵەرە ئەشکەوتێک لە بنەکەیەتی هەر پێ ئەڵێن ئەشکەوتی ئیسی. لەو ئەشکەوتە خەریکی زکر و چلە خوێنیە، وڵا ئەوانەچن لە ئەشکەوتەکە ئەیکوژن و کۆتایی بە تەمەنی هێنن و لەوێ ئەویش کە چن بۆچی نەهاتووە ئەیێنن لێرە ئەسپەردەیەکەن و ئەیناژن. دوایی فاتمە شووەکە بە برا پچکۆلەکەیان کە عیسایە. فاتمە لە عیسا دوانزە کوڕی ئەبێت، دوانزە کوڕی لێە بێ بە ناوی مەسەلا سەی عەبدولکەریم کە من برا گەورەکەیان عیسە لێرە ئەسپەردەکراوە. سەی سادق ناحیسی سادق بە ناوی ئەوە ناونراوە. سەی عەباس کە وڵوبە، سەی عەباسی وڵوبە ئەو بە ناوی ئێوە ناونراوە. سەی جەمال، سەی کەمال، سەی حەسەن، سەی حوسێن، ئەم کوڕانە لێرە پەرۆدەیانەکەن و زانستێکی زۆر وەرەگرن و ئەبن هەم بە زانای ئاینی شەریعی فیقهی و هەر هەم ئەبن بە خەلیفەی سلوکیەت و تەریقەت و ڕابەرایەتی ئاینی لە ناوچەکانە. ئەم دوانزە زانایە بڵاوە پێکا بە کوردستان ناکرێت لە قەرەداغێکی لە سلێمانی یەکێک لە عەبابەیلێ. عەبابەیلێ هەموویان سەر بێرن، شێخانی قەرەداغ زۆربەیان تابیعی ئێرن، شێخانی منطقەی جافایەتی هەمووی سەر بێرێ، ئەوانەی هەورامان بەشێکیان سەر بە شێخانی بەرزنجیە. ئیتر لەو کاتەوە بەرزنجا ئەبێتە قوتابخانەیەکی گەورەی ئاینی لەم ناوچەیە کە نزیکی 200 زانای گەورە ئەبەخشێ بە کوردەوارییانی کورد. زۆر قەرزاری بەڕاستی شیعە عیسا و شیعە موسایە بە تایبەتی ئەو مناڵانەی کە لە خاڵ فاتم لە فاتم کەوتونەتەوە. دوایی فاتم وفاتەکە لەم شاخەی پاڵمانە بەسەر شاخەکەەوە ئیناژن خۆی وسێتەکە ئاڵێ کاتێکە مردم بمنێژن با ڕووم لە ماڵی خەزورانم بێت و پشتیشم لە ماڵی باوانم بێ، باوانی کاژاوە ئەو دیوە. ئیتر لەم شاخە ئیسەم شاخە ناوی شاخی خاڵ فاتمە. من چووم چەند جارێک بووە بێ دارێکی گەورەی بە سەرۆیە و قەبلێک لە بنەکەیەتی کە قەبری خاڵ فاتمە کە دایکی ئەو دوانزە عالمە زانا خەلیفە منسوبە گەورانەی کە علم و زانست و سەقافەتیان بڵاوکەوتە بە هەموو کوردستانە. بەڕاستی کوردستان قەرزاری علمی ئەم پیاوانەیە. لەم ماوەیشە گرووهێک لە شیعەکانی باشوور هاتن، وتیان ئەمە هینی ئێمە، ئەمە هی سنن نییە، ئەم مەرقەیە مەرقەی شیعەیە، لە ئەسلا مەرقەی سەییە، مەرقەی سنن نییە. لەبەرەوە هاتن لێرە شەجەرەیەکیان بۆ ئەم پیاوە دروست کرد بۆ ئەم زاتانە. بردنیانەوە سەر ئیمام موسای کاظم و ئیمام حوسێن و کە بە مەرجێ ئەمانە ڕەچەڵەکیان خەڵکی هەمەدانە کوردن، ئەمانە کوردی ئەسڵی ڕەسەنن، خەڵکی هەمەدانن، خەڵکی عەرەبسان نین، ئەمانە عەرەب نین. بەڵام ئەو شەجەرەیە کە بۆیان دروست کرد لە پشتۆیە، ئەو شەجەرەیە ئەمانە باتۆ سەر بنەماڵەیەکی عەرەبی دوور کە ئەوان لە ئەسڵا خەڵکی هەمەدان و خەڵکی ڕەچەڵەکیان لە ئەسڵا دەوڵەتی مادە، ئەمان سەر بە دەوڵەتی مادن منطقەکەیان ناوچەکەیان لە بەهاران. لەبەرەوە ئەمان ئەوەن ئێستا ئەوان بەردە ینەکەیان هێناوە لێرە بڵاویان تێکردووە لەم قەراغانە و کۆمەڵێک شیعاریان نووسیوە، یا ئەبوالحەسن، یا ئەبوالفەضل العەباس، یا ئیمام الحوسێن، یا حوسێنی شەهید، ئەمانەیان لێرە نووسیوە.